ئەویش record ی ئەو کوڕە بوو کە بینیمەوە ڤیدۆکەی لەگەڵ جەنابتا قسەی کرد کە وتی خەوم بە پێغەمبەر یوسفەوە بینیوە عەلەیهی سەلام. ئایا مەعنای ئەم خەوە چییە و تەفسیر و لێکدانەوەی بۆ چییە؟ ئەو بوو یەکێک لە گەنجەکان مامۆستا یەکێک لە live ەکان کە تەلەفۆنی بۆ جەنابت کرد باسی ئەوەی کرد کە خەوی بە پێغەمبەر یوسفەوە بینیوە عەلەیهی سەلام. تەبعەن دوو بەش بوو، بەش یەکەم لە خەوەکە فەرمووی کە پێغەمبەر یوسف عەلەیهی سەلام پێی فەرمووە لا تقصص رؤياك على إخوتك، ئەو ئایەتەی پێوتووە کە ئاگاداری بێ. ئەمە بەڵگەی لەسەر چی؟ تەبعەن مامۆستا هەموو پێغەمبەرێک هەموو قیسەکانیان جیاوازە، عولەماش بەپێی جۆری قیسەکانیان تەفسیری خەوەکانیان کردووە. جا ئەم بڕگەی ئەم خەوەی کە ئەم پیاوە لێرە خەوی پێوە بینیوە مامۆستای برام ئەفەرمێ لا تقصص رؤياك کە پێغەمبەر یوسف عەلەیهی سەلام لە خەوەکەی پێوتووە بەڵگەی لەسەر چی؟ ئەم پیاوە ئەم گەنجە لە دوای بەدەستهێنانی پلە و پایەیەک یاخود گەیشتن بە حاڵێکی باشتر لەوەی کە ئێستە تیای بووە، مع شدید الاسف، زوڵمێکی زۆری لێ ئەکەن لەو کاتەیا، یاخود لە دوای ئەو ئیشە، لە دوای ئەو سەرکەوتنە، لە دوای گەیشتن بەو پلەیە زوڵمێکی زۆر زۆری لێ ئەکەن، یاخود یانی با بڵێ یان لە ئێستە لێی کراوە یان لە داهاتوو. بەڵام کێشەکە ئەوەیە مامۆستا لە لایەن کەسانی نزیکی خۆیەوەیە، یانی ئەو زوڵمە، ئەو یعنی ناڕەحەتکردنی ئەم کەسە کە گەیشتووە بەم پلە و پایە و گەیشتووە بەمە لەلایەن کەسان و ئەحباب و ئەقاریب و خەڵکی نزیک لە خۆیەتی، جا ئایا خزمێتی، هاوڕێیەتی، هەر کەسێکی ترە، واللە تعالی اعلم. ئەوەی کە پێی فەرمووە ئەمە بڕگەی یەکەم مامۆستا گیان. بڕگەی دووەم لە خەوەکەی خۆی باسی ئەوە کاڵێ چووم بۆ میسڕ بۆ ئیشی ئاسەواروان، ئەوەی کاڵێ لەگەڵ هەندێکان چووم و ژیانی واقعی باسیەکە، لە خەوا پێی فەرمووە پێغەمبەر یوسف علیە السلام بگەڕێوە. بگەڕێوە ئەم ئیشە مەکە. ئەگەر هاتوو کەسێک خەوی بە پێغەمبەر یوسفەوە بینی عەلەیهی سەلام بەڵام مامۆستا موسافیر بوو پێی بڵێ ئەوە مەکە یان ئەوە بکە ئەمە بەڵگەیە لەسەر گەڕانەوەی ئەم ئینسانە لەو سەفەرە بە تەندروستی و بە تەواوەتی بەڵام ئەگەر بێت و ئەو ئیشە دووبارە بکاتۆ مع شدید الاسف تووشی بەڵا و موسیبەت و تووشی ناڕەحەتی دەبێت. ئەمە بە یعنی هەردوو بڕگەکە بوو کە تەفسیرێکی کامل و شامیل و هەتا بڵێن خاصیشە بۆ ئەو کەسە. بەڕاستی بۆی record ی ئەم خەوم بینی، بەڕاستی حەزم کرد لە خزمەتان ئەم خزمەتە بچووکەتان بکەم. ئینشاءاللە record ەکەیشی بۆ پیاوەگات و مەعنا و تەفسیرەکەی ئینشاءاللە بە ئیزنی خوای پەروەردگار چاکە. بەڵام وەکو چۆن ئەڵێی ئاگادارکردنەوەیە کە لە زوڵمی دەوروبەر و ئاگادارکردنەوەی لەو ئیشەی کە ئەو کەسەی کات بێ بەڕاستی ئاگاداری بێت. واللە تعالی اعلم.